دەتوانین هەستن بە کێشانی کۆنسڵەشنمانێک کە لار بێتەوەی بۆ دیاریکردنی گۆشەی لاریەکەی باش کلیککردن لەسەر کۆنسڵەشنمان داوامانت دەکا کە زاوی کۆنسڵەشنمانەکە بۆ دیاریکردن گۆشەیەکی دەدەنێ بەو شێوەیە کۆنسڵەشنمانمان بۆ دەکێشێت بەو گۆشەیە لارە بۆ پێیە چەندین کۆنسڵەشنمان دەکێشێت تەنها بە دیاریکردنی او خاله که پیاتا بوده بیه خود یا یک نیو گوشه ای که پیدا بیه کنسلشن لاین لاین ما بود رسه بیه کلاره متابطی با او وینانی که دین کشن خواهن لار نسر وین رئیسی که وین از وینی که سرشی دیه چند پرچه گیه که بلاری کشا او تو کنسلشن لاین با او گوشه لاری ده کشی و پرشن ده دوریم کنسلشن لاین و یا خلصه کنسلشن لاین که پرچه کانی تری وینه که ده